بەڕێ زانستا ئێمە لە بەر دەمی خانەکەی حاجی سەعید متابچییە بەرەوژوورەوە چینی کەوا لەگەڵ کاکەمانی شوێنەوار بەڕێوەبەری شوێنەواری سلێمانی ئەمانەیە بەڕاستی ئەم خانووی وێران بووە ئەوە هەمووی بێنن هەمووی خۆڵ و خاشاک و پیسیە نیازمان هەیە ئینشاءاللە هەوڵی بۆ بین ئەم خانووە نۆژە بکەینەوە ئەگەر نۆژەنی بە تەواتیش نۆژە نەکرێتەوە ئەمانەیە هەوڵێ بین کە بیپارێزین لە فوتانن ڕزگاری کەین ئەم خانەوە چونکە ئەم زستانە بەڕاستی بەرەو وێران بوو نەڕوا ئەوە دیواری سند چیریاتوە داوە کاکەمانی شوێنەوار لەسەرەوەی ئەمانەیە بچینە لای بزانین بتوانین هەوڵێ بین کەوا ئینشاءاللا نۆژەنی کەینەوە ئەمە خانۆکەی سلام عليكم وعليكم السلام كيفك يا باشا شو باش كمال حدي باش يوجد لي ودي في زوج جواني كي ام لا شرعي نشط بلي اما ناو خانو كي تماشا ام نقشو نيقارو سخفة فبشتا جوانا كتيا دروس كراو يسا اما لقل كاكمال بريوبري شوێنەواری سلێمانی پێمان خۆشە بۆمان باسکی کاکەمال بزانین ئێمە هیچ نەبێ وەکو بە تەواتی نۆژەنی نەکەینەوە بەس ئەمێ ئەم زستانە بیپارێزین لە فوتانی ڕزگاری کەین بەڕاستی ئەمەیە جەنابی لێدوانێکمان بۆ بکەیت لەسەر ئەم خانووە زۆر سپاس کاکە شێرە جان من پێشەکی دەسخۆشی لە جەناب دەکەم بۆ هەوڵ و ماندووبوونت بۆ ئەوەی کە چۆن بتانی خزمەتی بەتابەتی خانۆکە لە پوورەکانی شاری سلێمانی کە ماوەیەکە بەڕاستی هەوڵێکی جددی بۆ کراوە لەلایەن جەنابتەوە لەلایەن پیجی سلێمانی جارانەوە من زۆر زۆر سپاسی جەناب دەکەم و سپاسی خەمخۆری جەناب بۆیە هەوڵێکمان هەیە لەگەڵ کاک شێرەیە بتوانین چۆن بتوانین بودجەیەکی سەرەتایی بۆ پیاکەین بۆ ئەم خانووە بەڕاستی بۆی کە هیچنا لەم وەرزەیە بیپارێزین و وەرزی زستانیشە بۆیە لەگەڵ کاکە شێرەیە بەتەمان پرۆپۆزڵێک ئامادەکەین و بتوانین لایەنی پەیوەندیدار کە هەستێ بە دابینکردنی ئەو بودجەیە کە بتوانین کە هیچنا بۆ ئەم ساڵ و ساڵی ئایندە بیپارێزین لە ڕوخاندن و پەوتاندن بۆیە هیوادارم ئینشاءاللا ئەمڕۆ لەگەڵ ئەندازیاری بەڕێوەبەرێتیمان کە ئامادەن لێرە بتوانین پرۆپۆزەڵێکی قۆناغی یەکەمی ئەتوانین پێ بڵێن بۆ پاراستنی ئەم خانووە ئێمە زۆر زۆر سوپاسی جەنابیش دەکەین دەستەکانت خۆش بێ ئینشاءاللا ئێمەش هەوڵێین ئەما خێنە بەر چاوی بەرپرسان و هەرێمی کوردستان ئینشاءاللا کەوا هەوڵمان بۆ بن ئینشاءاللا کە ئەمە نۆژان کەینەوە بینایە بەڕاستی ئەمە مێژی شارەکەمانە ئەبێت لە فوتان ڕزگاری کەین ئێمە من شخصی خۆم بە خۆبەخشانە کاکە مەلاگاداری کە هیچ زۆر کەس شتی زۆر ناشیاوە نووسێ بۆ من لە پیجەکە پێم خۆشە لێرەوە تۆ جەنابێ بزانی کە من ئەم کارێکە یەکەم خۆبەخشانە و لە پێناو خزمەتی شارەکە یەکەم زۆر سپاس کاکە شێرە جان ئێمە بەڕاستین کە ئەم قسانە یەکەم من ئەوە چەند ساڵە لەگەڵ کاک شێرزادە خەریکی ئەم بابەتین ڕۆژێ لە ڕۆژان بەنیازی ئەوە نەبووە کە دیناری مستەبیل بێنم پرۆژەیە چونکە ئەمە بەڕاستی خەمخۆری خۆی و دڵسۆزی بۆ مێژوو شارەکە وای لێ کردووە دەردیاڵێ سەر بە هەزار لایەنەیەکە سەر بازار شوێنە بکا بۆی تۆزێ پارەی بۆ پەیاکە و لەم خانوانەی تر قۆناغ بتوانین بیپارێزین هەتا ئەم قەیرانی دارایی حکومەتی هەرێمە یەکلایی بێتەوە بۆیە من لێرەوە دڵنیاتانەکەم کە بەڕێز کاک شێرزاد بە هیچ شێوەیەک تەماحی نە دیناری تایە و نە ئەویش مستەفیدە و نەویش نەسەر بە هیچ لایەنێک من ئەوە مهمە نەسەر بە هیچ لایەنێکش من ئەتوانم ئەوەش بڵێم کە کابرا دڵسۆزی خۆی و خەمخۆری خۆی وای لێ کردووە کە بەداخەوە هەندێک کەس بە شێوازێک وا تەفسیریەکە کە ئەم
بەڕێز ئەم کاک شێرزادە بەنیەتی مستەفیدین بەڵام شتیوانە و ئێمە دەریاڵێ بۆ مێژوو ئەم قسانناکەم کە هیوادارمی تر خەڵک تێبگا نەک کاک شێرزاد بەڵکو ئەمە پەیامێکە بۆ هەموو هاوڵێتیەک ئێم شارە کە وەکو کاک شێرزاد هەوڵ بن بۆ پاراستنی ئەم بیناکە لە پوریانەی شاری سلێمانی. دەستی خۆش بێ سواس دەکەم تەصویرێکی ناو ئەم خانۆش پێنێت بەجیایی بێ کەسەکان هەم بەرپرسان ببین بەڕاستی نەفت و نیگارێکی زۆر زۆر جوانی تیایە سینەوە دیوێم ژورانە لەم شوێنی ئاگردان و نەخش و نیگار و نەخشە جوانانە بێ وەڵی بەڕاستی حیفە کە ئاوە بەڕاستی پێشیان خستوم بەس ئەمە لە قوتی کەسانێ تەمانە حکومت نەبێ ئەمە بەچی نوۆژە بێت و بە کاملی نوۆژەنکەینەوە بەڕاستی پارەیەکی زۆریە نەحدودی ملیار بەرەوتەرەوە بەڵام ئێمە ئەزانین زروپەکە و قەیرانەکە چۆنە بۆیە ئەگەر بتوانێ وەک خۆناوی یەکەم بتوانی کە هیچنا لەم مەرزەیە بیپارێزین ئیتر لە ڕووی سەقەوە لە ڕووی ئەو دیوارانە کە زەرەری پێگەیوە ئەو دیوارانەی سەرەوە بتوانی شتێ بکەین کە هەتا ئەم وەزعا ئەم قەیرانی دارایی بلایە کاکەوێت بتوانی شتێکی بۆ بکەین ئینشاڵڵا بە هیممەتی تۆ و ئینشاڵڵا هیممەتی بەرپرسان و حکوومەتی هەرێمی کوردستان چاوێک لەم خانۆ کە لە پوریە کۆنانە بەڕاستی لە فەوتان ڕزیاریان کەین بیان پارێزین حیفە ئەمە چکە دوو ڕۆژی کە بەرە وزستان ڕۆ ئەمە وێرانە بێ ئێمە داوا لە هەرێمی حکوومەت هەرێمی کوردستانەکەین ئینشاڵڵا بێن بە هانامانەوە بۆ نەژوانکردنەوەی ئەم خانۆ جوانەکە لە پوریە مێژوانێ کە باوبا پیرانمان و یادگاری کۆنمان هەیە لەگەڵ ئەم خانوانە حیفە بەڕاستی بە هیوای ئەوەی ئینشاڵڵا دەفوتانن بیان پارێزین زۆر سپاسی کاکەمانی بەڕێوی بەی شوێنەوەری شەکەم کە عزیەتی کێشە لەگەڵمانە هات بۆم خانۆ و زۆر سپاسێکین دووبارە چاوەکەمی دەستەکانی خۆش بێت کاکەماژیان زۆر خەڵک پرسیاری ئەوەیان کردووە ئەڵێ ئێوە بۆ سنو قێفتان دانە ناو پارەیەتان کۆ بکردایە و ئەم بینایەتان پێ نۆژان کردایەوە ئایا ئەم بینایە کە نۆژەم کرێتەوە لە قوتی ئەوە فەردانی کە پارەکە بتوانی کۆکەینەوەیان چۆن حەزەکەم ئەوەمان بڕاست بەڕاستی یەکێکە لەو پرسیار ئەمە زۆر جاربیرمان لەوە کردەوە کە یعنی لە ڕێی ئەلانەوە یا لە ڕێی میدیاکانەوە بتوانین چۆن هەوڵ بین سنووقێکدانین بۆ کۆکردنەوەی پارەیەەکە بوجەیەەکە بۆ ئەم خانەوە بەڵام بەڕاستی دوای ئەوەی کە ئێمە هاتینە بڵین تەپاسیلی ئەم خانۆ و ئەو بوجەی کە تەخمین کراوە بۆ نۆژەنکردنەوەی بەڕاستی سەر و ملیارێکە ئەوەش بە پارەی هەزار و خێرخواز و کۆ نابێتەوە بۆیە تاکە شوێن یا ڕێکخراوەکان یا حکومەت گێرم ئەتوانێ بێتە ژێرباری ئەم پرۆژەیە و بتوانێت تەمویلی بکە ئەجنا بە پارە و بەسنو قەت کۆ نابێتەوە باش دووەرە دەستی خۆش بێ بۆ ڕوتکردنەوەکە زۆر زۆر سپاس دەکەین کاکەمە جان کاکەمال ڕەشید بەڕێوەبەری شوێنەواری سلێمانی زۆر دەستخۆشی لیەکەین و بەڕاستی ماندووە لەگەڵمانە و هەوڵ و کۆشێکی زۆرەیە بەس بەداخەوە ئەم بەدەتەسەڵاتی ئەمانێ بوجەی لانێ پارەی لانێ تا ئیشەکانی پێبکامانە ئێمە هیوادارین کە ئینشاڵڵا هاوکاریمان بکەن و بە زووترین کادەم خانۆکە لە پوریانە لە فۆتان ڕزگار بکەین و بیان پارێزین و ئینشاڵڵا وردەوە دەنۆژەنیان بکەینەوە و دەستخۆشی لە کاکەمالی بەڕێوەبەری زۆر شوێنەواری سلێمانی ژەکەن دەستەکانی خۆش